سڵاو بینەرانی ئازیزی تەلەڤزیۆنی کۆمەڵە، ئەم کاتە و هەموو کاتێکی ژیانتان پڕ بێت لە شادی و کامەرانی. ئازیزان لە ئەڵقەیەکی تر لە بەرنامەی دیدار و ڕاڤەوە هاتوینەتەوە خزمەتتان بۆ پێشکەشکردنی بڕگە و بابەتەکانی ئەم بەرنامەیە. لە ئەڵقەی ئەم هەفتەیە بەرنامەکەماندا بینەر و بیسەری بابەتێک دەبن لە ژێر سەردێڕی، ئاوێتە بوونی سرووشت و مرۆڤ بۆ ڕزگاری لە دیلی و برسیەتی کە خوێندنەوەیەکە لەسەر شیعرێکی شاعیری شۆڕشگێر کاک محەمەد میسری کە لەلایەن بەڕێز ئەنوەر حسین بازگرەوە ئامادەکراوە. بەو هیوایەی ناوەڕۆکی بەرنامەکەمان جێگای سەرنجی ئێوەی ئازیز بێت. ناوبڕێک وەک برگین دێمەوە لاتان. ئاوێتەبوونی سروشت و مرۆڤ بۆ ڕزگاری لە دیلی و برسیەتی. خوێندنەوەیەک بۆ شیعری ئەگەر یەک بێی محەمەد میسری، نووسین، ئەنوەر حسین بازگر. ئەگەر یەک بی. شەوەزەنگە و خۆر زیندانی بە تاوانی خۆشەویستی. شنەی بەیان خرایە بەند، گوڵ برایە پشت پەنجەرە. قەفەس بۆ مەل دروستکرا و فڕین قاچاخ. زستان هات و سەهۆڵبەندان هەموو ڕووباری داپۆشی. تا دارستان ئاو نەبینێ و سەوزەڵانی باڵا نەکا. تا خوڕەی ئاو گۆرانی بۆ کوێستان نەڵێ. کانیاو خنکا. تا مانگەشەو عەکسی خۆی تێدا نەبینێ و سەری لە بر دانەهێنێ. دەریا گیرا، تا ماسییەکان ببنە دیلی ماسیگر و تا بازرگان ببێتە خاوەنی دەریا. لەو دنیا پێچەوانەیە گەنم برسییە و کانیاو تینوو. مرۆڤ کۆیلەی دەستکردی خۆیەتی و ئازادیش تاوانبارێکە. لە دارتەلی قەراغ جادە هەڵواسراو و ژیان دیلە. ئای بۆ کەسێک ژیان لە دیلی ڕزگار کا. کێ بوێرە و بە شەوە زەنگ ڕێگا دەبڕێ؟ تۆ، تۆ دەتوانی، تۆ دەتوانی و لە دەستت دێ خۆر لە زیندان ئازاد بکەی، شەوی تاریک بکەیتە ژوور، ڕووناکی لە جیهان بەش کەی، تۆ دەتوانی و بێجگە لە تۆ کەس ناتوانێ. تۆ دەتوانی، تۆ دەتوانی و لە دەستت دێ خۆشەویستی بکەتە یاسای سروشت و شنە بکەیتە هەناسە بۆ گیانی گوڵ. گوڵ لە پشت پەنجەرەکە دەربێنی و باخ بە دیداری شاد بکەی. قەفەس تێک دەی، فڕین بۆ مەل ئازاد بکەی. تۆ دەتوانی و بێجگە لە تۆ کەس ناتوانێ. ئەگەر یەک بی. تۆ دەتوانی. تۆ دەتوانی و لە دەستت دێ سەهۆڵبەندان بکەیتە ئاو تاکوو ڕووبار بگەینی بە دارستان. تا هەمیشە گۆرانی بۆ کوێستان بڵێ. تا سەوزەڵانی تێر ئاو بێ و باڵا بکا. تۆ دەتوانی و بێجگە لە تۆ کەس ناتوانێ ئەگەر یەک بی. تۆ دەتوانی، تۆ دەتوانی و لە دەستت دێ قەوزە لەسەر کانیاو لادەی تا مانگەشەو عەکسی خۆی تێدا ببینێ و سەری لەبەردا بهێنێ. تۆ دەتوانی و بێجگە لە تۆ کەس ناتوانێ ئەگەر یەک بی. تۆ دەتوانی، تۆ دەتوانی و لە دەستت دێ لە دەریا تۆفان هەستێنی، هەموو ماسییەکان یاخی کەی، چی کەشتییە نوقمی کەی و خاوەن دەریا و ماسیگیریش بخنکێنی. تۆ دەتوانی و بێجگە لە تۆ کەس ناتوانێ ئەگەر یەک بی. تۆ دەتوانی، تۆ دەتوانی و لە دەستت دێ ئەو دنیا پێچەوانەیە ژیرەوژوور کەی، تاکوو گەنم برسی نەبێ و برسی تێر کا. تاکو کانیاو تینوو نەبێ و ئاوی زوڵاڵ بە گەرووی تینووەکاندا بکا. تاکو ئینسان کۆیلە نەبێ و ئازاد و بەرامبەر بژی. تا ئازادی ئازاد بێت و ژیان لە دیلی ڕزگاری بێ. تۆ دەتوانی و بێجگە لە تۆ ناتوانێ. ئەگەر یەک بی. ئەی ئەوەی کە هەرچی هەیە بە شیرەی گیان دەیخولقێنی و خۆت بێ بەشی، تۆ دەتوانی و لە دەستت دێ تینی ژیان وەبەر گیانی مردوو بێنی. تۆ دەتوانی گریان بکەی بە پێکەنین، تۆ دەتوانی دارستان پڕ شکۆفە کەی. تۆ دەتوانی بەهار بێنی و دنیا بکەیتە گوڵستان، ئەگەر یەک بی. ئەگەر یەک بی. محەمەد میسری ئەگەرچی ناوێکی ناسراوی ناو دنیای ئەدەبیات و شیعر نییە، بەڵام خاوەنی شیعری تایبەت و جوانە. مەرج نییە شیعری زۆر، کتێب و زمانی زۆر هەموو کەس بکاتە نووسەر و شاعر. بەڵکو شاعر هەیە تەنیا خاوەنی چەند شعرێکە بەڵام ناوبانگی گەورەی بۆ پەیدا کردووە. هونەرمەند هەیە یەک ئەلبۆمی هەیە بەڵام بە نەمری ماوەتەوە. محەمەد مسریش یەکێکە لەو شاعرانە کە خۆی و شعرەکانی بە نەمری دەمێنێتەوە. یەکێک لەو شعرانەی شاعر شعری ئەگەر یەک بێ کە لە ساڵی 1989 بڵاوی کردووەتەوە. گوتا لەبارەی شیلەر ئەوەی گوت، دەتوانم هەموو ئەو جیانەی بەرهەمەکانی شیلەر دەستنیشان بکەم کە بە مەبەستی نووسینی تاڤگەیەک لە زیو، حەمە سەعید حەسەن. نووسینی جوان، شیعری جوان کارێکی زەحمەت و تاقەتپڕوکێنە، قورس و ئەستەمە کە بتوانیت لەناو سەدان دەقی نووسراو شیعری جوانی ئەم جیهانە هەست بکەیت ئەم شیعرە چەند جوان لەلایەن خاوەنەکەیەوە داڕێژراوە. ڕەنگە هیچ ئەڵتەرناتیڤێک بە خەیاڵدا نەیەت لەوەی ئەو جوانتر بێت کە نووسیویەتی. ڕێک وایە چ کاتی چاپبوونی شیعرەکە، چ دواتر و چ ئێستاش کە دوای سی ساڵ گەڕاوەتەوە سەر ئەو شیعرەی کاتی خۆی لە زەین و فکرمدا مابۆوە و کاریگەری دانابوو، پێم وابوو یەکێکە لە شیعرە جوانەکانی ناو جیهانی ئەدەبیاتی کوردی و ڕەنگە هەر ئەویش بێت وای کردبێت پاش سی ساڵ گەڕامەوە سەر شیعرەکە. دەبێ ئەوەش بڵێم یەکێکە لەو شیعرانەی بەردەوام لەبەرم بووە، لە زێن و خەیاڵدا وجودی هەبووە. بۆیە دەگەڕێمەوە سەر گوتە. منیش دەتوانم بڵێم دەزانم شیعرەکانی محەمەد مسری چی چ کات نووسراون. ئەویش دەزانم لە گەرمەی شەڕ و بەرگری شۆڕشگێرانەی سەردەمێک نووسراون کە هەموو کوردستان بۆنی باروتی گرتووە. محەمەد مسری لە بەشی یەکەمی شارەکەدا کە پەردەی یەکەمی شانۆکە بە ترس، سەرکوت و زیندانی دەستپێدەکات و سەرنجی خوێنەر بۆ ئەوە ڕادەکێشێت کە ڕووداوگەلی ناهەموار ڕوویداوە، پارادۆکسێکی واقعی ژیانە کە دەبێت قەبووڵی بکەین کە نەدەبوو وابێت یان دەبوو ڕێک پێچەوانەکەی بێت، بەڵام ئێستا هەموو شت شێواوە. شەوە زەنگە، خۆر زیندانییە. شنەی بەیان زیندانە. گوڵ براوەتە زیندان. مەل خراوەتە ناو قەفەسەوە. شعرەکە مانای مەجازی زۆری لە خۆیدا هەڵگرتووە، چونکە لە ڕاستیدا خۆر زیندانی ناکرێت، بەڵام لە مەملەکەتی مەلا و خۆر کە هێمای ئازادی و گەرمی چەوساوەکانە، خۆر هێمای ژیانەوە و گەرموگوڕی ژیانە، شنەی بەیانی کە مژدەهێنەری بۆن و بەرامەی خەواڵووی شەو و جریوەی ئەستێرەکانیەوە، گوڵ پەیامی ئازادی و جوانی و سروشتە، مەل هێما و مەدلولی ئازادی و دەنگ هەڵبڕین و دانە لە شەقەی باڵی ئاسمانی خەیاڵی جوانی، ئازادی و خۆزگەی گەورەیە، هەمووان بە پێچەوانەی یاساکانی سروشت، پێچەوانەی یاسا مرۆڤەکانی کۆمەڵگایەکی ئازاد و بێ ستەم بوونەتە کۆیلە و بارمتە و زیندانی ئەم دەسەڵاتە، ئەم جەلادە کە بەتاڵە لە ماناکانی ناتۆرالیزم و هیومانیستی و هێندە جەلادە دەست لە یاساکانی سروشت، دەست لە خۆر و شنەی بەیان و گوڵ و مەلیش ناپارێزێت. لە خولقاندنی چینایەتی و پەژموردەکردن و سەرکوت و زیندانیان، ئەم هێمایانەی شاعیر، ئەم مەدلولانەی شاعیر بەکاری هێناون کێن؟ ئەگەر وەکو سروشت سەیریان بکرێت دیارە، بەڵام گەر هەر کام لەم هێمایانە بگۆزینەوە بۆ بەرگی کارەکتەرێکی فیزیکی و مرۆڤی، ئەوانە هێما و کارەکتەری دژ بەو ستەم و جەلادیەتەن کە ڕۆژانە هێماکانی ئەم شۆڕشە زیندانی دەکەن و دەیانبەنە پشت شیشەکانی زیندان بە تۆمەتی خۆشەویستی یان خوێندن و ڕزگاربوونی مرۆڤ لە کوتوبەندەکانی. لەم. شاعردا دەردەکەوێت ئەم بکوژە هەموو سروشت و وەڵات و شانشینی کردووەتە زیندانێکی گەورە. جۆزێف کۆننارد لە نامەیەکدا بۆ هاوڕێیەکەی دەنووسێت، هەواڵێکی چەند خۆشە کە کتێبەکەمت بەدڵە، ئەگەرچی ئەوەی من نووسیومە تەنیا نیوەی یەکەمی کتێبەکەیە و نیوەی دووەمیم بۆ خوێنەر جێهێشتووە تەواوی بکات. تاڤگەی زیو، حەمە سەعید حەسەن. محەمەد میسریش لەم شعرەدا هەر وای کردووە، تەنیا نیوەی شعرەکەی یان نیوەی حیکایەتیەکەی گیڕاوەتەوە و بەشی دووهەمی بۆ خوێنەر جێهێشتووە. هەر لە درێژەی ئەو بەشە یەکەمدا شاعر دەڵێت زستان و سەهۆڵبەندان ڕووباریان داپۆشی، کانیاو خنکا، تا مانگەشەو وێنەی خۆر نەبینێت، دەریا گیرا. ئەگەر دیقەت بدەین شاعر چەند قووڵ وێنەی سروشتی کێشاوە و بەراوەردی دەکات بەو دەسەڵاتەی دەستی گرتووە بەسەر هەموو ژیان و سروشت و وڵات. ئەم بەشەی شعرەکە درێژەی ستەم و چەوسانەوەی بەشی پێشووە کە چ کارەساتە زستان بەو نیازە هاتووە تا دارستان ئاو نەبینێ و سەوزەڵانی باڵا نەکات. لە کاتێکدا وەرزی زستان وەکوو زۆربوونی ئاو و سەوزەڵانی، گەشەی ڕووبار و دار و درەخت و سەوزەڵانی و زەریای قووڵی ماسییەکان چاوی لێ دەکرێت. زستان وەرزی هەڵڕشتنی بارانە بۆ ژێر زەوی تا بەهار و هاوین سەوزەڵانی باڵا بکات تا دارستان بکاتە جەنگەڵستان. کەچی ئەم زستانە و دەلالەتی بۆ لەناوبردنی گەڵا، گوڵ، دارستان و سەوزەڵانی هاتووە، چ دڕندەیە ئەم زستانە. چ زاڵم و بێ بەزەییە ئەم زستانە. هێندە بێ ڕەحمە ئەم پادشا زۆردارەی شانشینی سروشت و جوانی ڕێگە نادات تا خوڕەی ئاو گۆرانی بۆ کوێستان بڵێ. سەرنج بدەن شاعیر خوڕەی ئاوی وەکوو ئاواز و گۆرانی و مژدەدەری بەهاری کوێستان وێنە گرتووە. ئەمەیە شیعر و وێنەی شیعری، ئەمەیە جوانناسی و ئەوەیە ئەو ڕەستە، وشە و دەربڕینانەی لە زەینی هەموو کەسدایە، بەڵام ناتوانێت ئاوا جوان بیانخاتە ڕەستەکەیەوە. ناتوانێت ئەو وێنە و مانا جوانەی پێ بدات کە میسری لێرە خولقاندوویەتی. مەلا، سوننەت و دەسەڵات و بکوژەکان بە خوڕەی ئاو قەڵسن، بە باڵای سەوزەڵانی قەڵس و پەستن. ئەوان دژی گەشە و پێشکەوتن و باڵاکردن و سروود، مارش، گۆرانی، سەوزی بەهار و دەشت و دەرن. ئەوانە بە هێمای ژیانەوە دەزانن، بۆیە هەمووان لە ئەزەڵەوە سیس و ژاکاو دەکەن. زۆرمان وێنەی مانگەشەومان لە ناو کانیاوێک یان گۆمێک یان دەریادا بینیوە، هەروەکو گۆرانی شاعیریش وەسفی دەکات. بەڵام وەسفی محەمەد میسری جیاوازە، کە کانیاو، گۆم و دەریا خنکان یان خنکێنران. بۆچی؟ تا مانگەشەو پێچەوانەی خۆی تێدا نەبینێ؟ مانگەشەو هەموو شەوێک بە تاسەی دیدار و ژوانی کانیاو سەر دەردێنێ و لەو دیو کەل بە تەمای خۆ بینینە لە کانیاوی زوڵاڵی کوردستان، کەچی کاتێک دەبینێت کانیاوەکان خنکاون، بە شۆفڵی بەعس ڕووخێنراون، بە پشتبەستن بە سورەتی ئەنفالی قورعان گوند، کانیاو، مەڕ و ماڵات و مرۆڤەکان هەموویان خاپوور کراون و وێران کراون. حەمە سەعید حەسەن لە بارەی شیعر و شاعرییەوە دەڵێت، ئەوەی شیعر بە نەمری دەهێڵێتەوە، شیعری بوون یان بەهای شیعری دەقەکەیە، بە چاوپۆشین لەوەی بە شێوەی ستوونی، کێشی پەنجە یان پەخشان نووسراوە. شاعری داهێنەر لە شوێن و کاتی خۆیدا بە زمانی خۆی دەنووسێت، کەچی بە زمانگەلی تر و لە وەڵاتانی تر و لە کاتی دوای خۆیشیدا هەر پێشوازی لە شیعری دەکرێت. لەم شیعرەی محەمەد میسری ئەوەی بە نەمری دەمێنێتەوە شیعرەکەیە، بەهای شیعرەکەیە کە چ جای ئەوەی شیعرەکەی پەخشانی ئازادە، ئەو ڕاستییە بە کوردی شیعرەکەی نووسیوە، بەڵام ئەگەر ئەم شیعرە وەربگێڕدرێتە سەر هەر زمانێکی وەکوو عەرەبی، فارسی و فەڕەنسی هەر وەک شیعرێکی نەمر و جاویدانی پێشوازی لێ دەکرێت. لە بەشی دووهەمی شیعرەکەدا محەمەد میسری باس لە دونیای سەرمایەداری و دونیای ستەم و چەوسانەوە دەکات کە گەنم برسییە و کانیاو تینووە. چ جوانە گەنم کە هێما و واقعیەتی تێرکردنی برسییەکانە، کانیاو کە سەرچاوەی تێرکردنی تینووەکانە، لای شاعیر چ پارادۆکسێکی خوڵقاندووە. ئاخر ڕاست دەکات. لە دونیای پێچەوانەدا گەنم لە جیاتی ئەوەی برسییەکان تێر بکات، خۆی برسییەتی. کانیاو کە دەبێت تینوویەتی خنکاوەکان بشکێنێت، خۆی تینووە. گەنمی برسی کە ڕەنج و ئازاری زەحمەتکێشانی کێڵگە و جووتیارانە، کانیاوی تینوو کە پاچ و خاکەنازە و قوڵنگی زەحمەتکێشان ئاوی زوڵاڵی لێ دێتە دەر، بەڵام ڕەنجوبەری ئەم زەحمەتکێشانە کێ دەیبات و ئەوانەی کە هێمای چەوسانەوەی مرۆڤن، ئەوانەی دونیای نادادپەروەرانەی سەرمایە هەڵدەسوڕێنن و هەر ئەوانەیش ستەم لە بەرهەم هێنەرانی دەکەن و دەیانچەوسێننەوە. شاعیر لە بەشی سێهەمی شارەکەیدا بەردەوام دەبێت و بەدوای ئاڵترناتیڤدا دەگەڕێت بۆ ڕزگاربوونی ژیان و مرۆڤ لە دیلی و ژێردەستەیی. شاعیر بێزارە لە دەست ئەم ستەم و چەوسانەوەیە، بۆیە دەگەڕێت چۆن شۆڕشێک بەرپا بکات. چۆن هێماکانی ژیان ئازاد بکات و مانای جوانیان بۆ بگێڕێتەوە. لینین دەڵێت ئەگەر جاڕی شۆڕشت دا، تا کۆتایی درێژەی پێ بدە. ئەوانەی لە نیوەی ڕێ لە شۆڕش پاشگەز دەبنەوە، بە دەستی خۆیان گۆڕ بۆ خۆیان هەڵدەکەنن. محەمەد میسری لەو کاتەوەی جاڕی شۆڕشی داوە چ بە شیعر و ئەدەبیات، چ بە پراکتیکی لەسەر ئەو ڕێباز، ئامانج و شۆڕشە بەردەوامە و بۆیەشە شیعرەکانی بە جاویدانی دەمێنەوە وەکو سمبولی ڕێگای ڕۆشنی ئەو شۆڕشە و ئەوەش ناو و نازناوی محەمەد میسری بە زیندوویی دەهێڵێتەوە و شیعرەکانی ڕێباز و ئامانجەکەیەتی. وەکو گوتم لە بەشی سێهەمی شعرەکەیدا ئەڵتەرناتیڤێکی دۆزیوەتەوە، کارەکتر و پاڵەوانێکی دۆزیوەتەوە وەکو هێمای شۆڕش و جوڵانەوەکە، وەکو هێمای چوونە بەگژ ستەم و کۆیلایەتی و ناعەدالەتی. شاعر پێی وایە ئەم پاڵەوانە، ئەم یەکیەتی و یەکگرتوویە، ئەم ڕابەر و سەرکردەیە دەتوانێت خۆر لە زیندان ئازاد بکات، شنە بکاتە هەناسە بۆ گیا و گوڵ، گوڵ لە پشت پەنجەرەوە دەربێنێت. سروشت و کۆمەڵگا لەم بەشەدا دەژینەوە. زیندووترن و بە پێوە بە عەزمەوە وەستاون. گوڵ گیان و هەناسەی بۆ گەڕاوەتەوە. گوڵ لە پشت پەنجەرەوە هاتووەتە دەر و ئازاد بووە و چرۆ دەکات و دەپشکوێت. قەفەسی مەلەکان شکاوە و ئازاد بوون. ڕووبار گەیشتووە بە کوێستان و خوڕەی ئاو گۆرانی بۆ کوێستان دەڵێت. قەوزەی سەر کانیاو لادراوە. مانگەشەو زیزبوونی فڕێداوە و بە شەوق و زەوقەوە سەری دەردێنێت و بە تامەزرۆیەوە گەڕاوەتەوە باوشی بە تریفەی کانیاوی هاوینی لادێدا کردووە و خەریکی ماچی لێوی کانییە. گەزیزەی قژ زەرد و زیوینی جوانی و درەوشاوەی خۆی شانزەکات. تۆفان لە دەریا هەستاندووە. ماسییەکان لە دیلەوە بوونە یاخی و شۆڕشی یاخیبوون و چوونەوەیان بە گژ دەریا و کەشتیدا داوە و بە دەنگی بەرز هاوار دەکەن، بژی ئازادی! ماسییەکان سەمای ڕزگاربوون دەکەن و تۆفان و نەعرەتەی تووڕەبوونیان لێداوە. خاوەنی دەریا و ماسیگرەکانی کەنار دەریا و بەنداوەکان نوقمی ناو تۆفانی توڕەبوون و یەکگرتووی ماسیەکان بوون. دەقی هێمایی لە لێکدانەوەیەک زیاتر هەڵدەگرێت. نابێت هیچ لێکدانەوەیەکی ئەو جۆرە تێکستانە وەکو هەقیقەت وەربگرین. حەمە سەعید حەسەن، تاڤگەی زیو. محەمەد میسری بەم شیعرەی زەنگی نەمری لە نووسین و شیعری خۆی دا و ڕەنگە بە تەنها ئەم شیعرەی بەس بێت بۆ ئەوەی ناوی لە ناو سەدان شاعیری داهێنەردا بنووسرێتەوە. هۆڵدرلاین فەرامۆشکراوی سەردەمی خۆی بوو، بەڵام پادشای شاعیرانی ڕۆژگاری پاش مردنی خۆیەتی. گوتەی شاعیر لە سەردەمی خۆیدا نەخوێنرایەوە. ڕامبۆش ویستی کۆمەڵە شعرێک چاپ بکات و دایکی بەڵێنی پێدا تێچووەکەی بخاتە ئەستۆی خۆی، بەڵام دایکی ڕامبۆ پەشیمان بووەوە. خاوەنی چاپخانەکەش کۆمەڵە شعرە چاپکراوەکەی نەدایەوە بە ڕامبۆ. 75 ساڵ لە پاش مردنی، ئەو کۆمەڵە شعرە لە کاتی نۆژەنکردنەوەی چاپخانەکە لە یەکێک لە کۆگاکانی چاپخانەکە دۆزرایەوە. هەریەکە لە گوتەی بە بەڵگەیی لە ڕۆژگاری خۆی و ڕامبۆی دڵشکاو و هۆڵدێرلاین مانەوە. ڕەخنەگرەکان و خاوەنی چاپخانەکەیش بیرچوونەوە. ئیتر شاعیر لە کۆتا بەشی شیعرەکەدا بانگەواز دەکات لە کرێکاران، لە سۆسیالیستەکان، لە یەکێتی موبارزاتی زەحمەتکێش، هەموو نەهامەتیەکان، هەموو ئازار، دیلی، زیندانی، سەرکوت، هەژاری، برسیەتی، گریان و زستانە تۆ دەتوانی و لە دەستت دێت مردوو زیندوو بکەیتەوە، گیانی نەمری تێدا بچینیت. تۆ دەتوانی گریان بکەیتە پێکەنین. ئای چ بەهێزە هەموو گریان و ژانەکان بکرێنە پێکەنین. ئەوەی چەند وەخت بوو دارستان بەبێ شکۆفە بوو، ئێستا تۆ دەتوانی شکۆفەی بۆ بگەڕیتەوە. تۆ دەتوانی ئەو دنیا نادادپەروەری و پڕ لە تەشهیر و سوکایەتی، ستەم و چەوسانەوە و ژێرەوژوور بکەی. ئیتر نەهامەتیەکانی ڕابردوو پێچەوانە بکەیتەوە. مرۆڤ ئازاد و ڕەها بژی و سرووشت بگەڕێتەوە باوشتی سرووشت. ئیتر لەم دنیا پێچەوانەیەدا گەنم نابێ برسی بێت و دەبێ برسیەکان تێر بکات و سەرپەنای هەژاران و چەوساوەکان و منداڵانی بێ سەرپەنا بێت. ئیتر کانیاو نابێت تینوو بێت، دەبێت قوڕگی وشکەڵاتووی زەحمەتکێشانی کارکەر و کێڵگەکان تەڕ و تێر ئاو بکات و ڕۆحیان بکاتەوە بە بەردا. بەڵێ ئەوەیە شکاندنی زەنجیرەکانی کۆیلایەتی. بەڵێ ئەوەیە ئازادی و بەرابەری ژیان. بەڵێ ئەوەیە مانیفستی ئینسان. کە ئیتر ئینسان کۆیلە نەبێ و ئازاد و بەرابەر بژی. کە یەکگرتوو بن ئەگەر یەک بن. ژیان لە دیلی ڕزگار دەبێت. خۆر لە زیندان ئازاد دەبێت. ڕووناکی لە جیهان بەش دەکرێت. خۆشەویستی دەکەیتە یاسای سرووشت. شنە دەکەینە هەناسەی گیانی گوڵ. فڕین بۆ مەل ئازاد دەکەی. سەهۆڵبەندان دەکەیتە ئاو. ڕووبار دەگەینی بە دارستان. قەوزە لەسەر کانیاو لادەدەی. لە دەریا تۆفان هەڵدەستێنی. گەنم برسی تێر دەکات. کانیاو تینوو ئاو دەدات. ئەگەر یەک بی ئەگەر یەک بی. بەڵێ ئازیزان و بینەرانی خۆشەویست بەم شێوەیە هاتینە کۆتایی بەرنامەی ئەمڕۆشمان تا لە ئاڵقەیەکی دیکەی ئەم بەرنامەیەدا بە یەک دەگەینەوە بە ژیانێکی پڕ لە کامەرانیتان دەسپێرم.